ئەمجا دەستی بۆ عاسمان بەرز کرد فەرمووی بل الرفیق الاعلی، خوایە گەرەکمە بگەمە پێغەمبەرەکان. فەرمووی بل الرفیق الاعلی مع الذین انعمت علیهم من النبیین والصدیقین والشهداء وحسن اولئک رفیقا. خوایە بمگەیەنی بەوانە یاڕەبی خوایە بمگەیەنی بەوانە بمگەیەنی بە جیبریل و میکائیل و ئیسرافیل. ئەفەرمێت دەستی موبارەکی لارەوە بوو ڕوحی پاکی دەرچوو لەو جەسەدە پاکە ڕۆی. یا ایتها النفس المطمئنە ارجعی الی ربک راضیە مرضیە. بەڵێ براکانم، ئاوا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕوحی لە لاشەی هاتە دەرەوە. ئەگەر ئێمەی مسوڵمان هەوڵ بدەین ئەو پێغەمبەرەمان خۆش بوێت، ئەگەر ئەو پێغەمبەرەمان خۆش بوێ صلی اللە علیه وسلم، کاتێ توشی موسیبەتێک هاتین ئەو موسیبەتە بێتەوە فکرمان، بەڕاستی ئەم موسیبەتە لەسەرمان سوکە بێت.